لە دوای تەواوبوونی یاریەکان ئێرە شوێنی لێدوان وەرگرتن دەبێت لە یاریزانە بەناوبانگەکانی یانەکان و ڕاهێنەران. ڕۆژنامە نووسانیش لێرەدا چاوەڕوانیان دەکەن بۆ ئەوەی لێدوانن لێ وەربگرن لەسەر یاریەکانیان کە ئەنجامیانداوە و هەواڵەکان بگەینن بە ڕۆژنامە نووسان و بە ئاژانسە جیهانیەکان. مایکی کورسات نیوسیش شان بەشانی مایکی کەناڵە جیهانیەکان لێرەدا دەبێت لە بەردەم یاریزانەکاندا بۆ گەیاندنی هەواڵ و زانیاری بە وەرزش دۆستانی هەرێمی کوردستان.